پشتکردن لە خاک و نیشتیمان و جێهێشتنی بۆ هەر تاکێک لە کۆمەڵگا ئەستەمە، بەڵام هۆکارگەلێک هەن کە وایکردووە هاوڵاتیانی هەرێمی کوردستان خاک و نیشتیمانیان جێبهێڵن، ئەویش 27 ساڵی حوکمڕانی خراپی سیاسییەکانی دوو حزبی دەستەڵات لە ماوەی ڕابردوودا وایکردووە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئینتیمایان بۆ نیشتیمان نەمێنێت و ڕێگای هات و نەهات بگرنەبەر و بەرەو چارەنووسێکی نادیار هەنگاو بنێن. هەڵبەت لەم چەند ساڵەی دواییدا لێشاوی کۆچی گەنجان بەرەو هەندەران لە هەرێمی کوردستان دەستی پێکرد کە ئەمەش ئەگەرێتەوە بۆ کۆمەڵێک هۆکار یاخۆ بڵێین کۆمەڵێک هۆکار لە پشت ئەم کۆچەی گەنجان بوو. یەک لەوانە پشێوی نێوخۆی هەرێمی کوردستان، دووەمیان قەیرانی دارایی، بێکاری و نەبوونی هەڵی کار لە هەرێمی کوردستان. هەڵبەت ئەبێ ئاماژەش بەوەی بکەین دۆخی کوردستان لە ئێستادا بە هیچ شێوەیەک ئارامی تێدا نییە، هەر ڕۆژەی واقیعێکە، ئەمڕۆ واقیعێکە و بەیانی واقیعێکی تر، ئیتر هەموو ئەوانە وا لە گەنج دەکا کە دووچاری نائومێدی بێ و. لە هەر وڵاتێکیش حیزب کرۆک بوو و هەروەها نیشتیمان و خۆشەویستی نیشتیمان قۆناغی دووەم و ئەولەویەت نەبوو، بێگومان کۆچ دەست پێ ئەکات و هەروەها ئەو توانا شاراوانە بۆ وڵاتی تر کۆچەکەن و دەرەنجام شتێکی تر کە زۆر زۆر لام ناخۆشە گەنجان زۆر کەم بەشداریان لەم هەڵبژاردنە کردووە. کۆمەڵە گەنجێکمە بینی لەسەر سندوقەکان پارێزبەندیان لە سندوقەکان ئەکرد، بەڵام زۆرێکیشمانە بینی پیرەکان دەهاتن دەنگیانەدا، ئەو گەنجانەش کە سەر بە دەسەڵات بوون یان تەعین بوون ئەوانیش داتن دەنگیانەدا. ئیدی ئەو گەنجە بێ ئومێدانە لەسەر سندوقەکانی دەنگدانیش ئەمجارە نەئەبیندران. بێ پلانی حکومەتی هەرێمی کوردستان وایکردووە هاوڵاتیانی کوردستان ئومێدیان بەو دەستەڵاتە نەمێنێت و ڕوو بکەنە هەندەران، دوای 27 ساڵ حوکمڕانی گەنجی کوردستان بێکارە و کاری بۆ نادۆزرێتەوە. دوو حیزبی دەستەڵات بەردەوام درۆیان لەگەڵ بەڵێنەکانیان کردووە، هەر کاتێک هەڵبژاردن دادێت بەڵێنی بریقەدار بە هاوڵاتیان دەدەن لە جۆری هەلی کار و بوژانەوەی کوردستان، بەڵام ئەم بەڵێنانە تەنها قسەی چەند ڕۆژێکن و دوای هەڵبژاردن بیریان دەچێتەوە، هەر وەک ئەوەی ئەوان ئەو قسەیان نەکردبێت وایە. چارەسەر بریتیە لەوەی ئینسان بیر لەوە بکاتەوە بەرژەوەندی شەخسی یان بەرژەوەندی حیزبی یان بەرژەوەندی تاکەکەسی بخاتە دواوە و ئەو کێشانەی کۆمەڵگا ببینیت، ئەو کێشانەی کە لەناو کۆمەڵگادا بوونیان هەیە ببینی، نەک هەر لە دانوسانەکاندا یان لە دەسەڵاتداریدا کەسەکە دەسەڵاتدارەکە بیر بکاتەوە بەرژەوەندیکانی تا چەند بڕ ئەکا. ئەگەرچی کوردستان یەکێکە لە ناوچە دەوڵەمەندەکان بە سامانی سروشتی، بەڵام نەبوونی ئازادی و نەبوونی دادگەری وایکردووە هاوڵاتیانی لە دۆخێکی خراپ ژیان بگوزەرێنن و ڕوو بکەنە هەندەران. بەشێک لە چاودێرانیش پێیانوایە ئۆباڵی مانەوەی ئەم دەسەڵاتەش لە ئەستۆی ئەو هاوڵاتیە ناڕازیانەیە کەوا بەشداریان لە پرۆسەی دەنگدان نەکرد و نەبوونە هۆی گۆڕانکارییەکی جدی وایکرد دوو حزبی دەسەڵات درێژە بە قۆرخکاری بدەن و لەسەر کورسییەکانیان بمێننەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.